یەکەم تەجروبەی دەوڵەتداری لە مێژووی جەزیرەی عەڕەبی بە دەوڵەتی مەدینە دەست پێ دەکاتن کە سەرچاوەی یاسادانانی قورئان و سوننەت دەبێتن. بەڵام کێ لە مەدینەیە؟ هەر هەموو موسڵمانن؟ نا، ئەوس و خەزڕەجی لێن کە شەڕی سەد ساڵەیان لە مابەیندا بووە، دوژمنایەتیەکی تا سەر ئێسقان. براگەورەی یەکدیکەیان نێشتوون، تاکە براگەورەیەکیان کە مابوو کە ئیهتیمامی پێ بدەن و ئەمەلیان بێ براگەورایەتی هەردوو تایفەکەی بکاتن، عەبدوڵای کوڕی ئوبەی بوو، ئەو پیاوە نازدارە. ئەوجا سێچار تایفەی جوولەکە لەوێ دەرێ بوون کە سەرچاوەی هەموو کێشە و موشکیلەکانی مەدینە بوون. ئەو دوو هۆزەیان پێکوە ناون شەڕانگێزیان کردوون، ئەو دەعمی وی کردە، ئەو دەعمی وی کردووە. عەڕەبەکان نەیانزانیوە نەک دەوڵەتداری چیە، هۆزایەتیش چیە. پێغەمبەر علیە الصلوە والسلام دەوڵەتێک دادەمەزرێنێتن لەسەر ئەو دوو ئەساسە، ئەو دوو بنچینەیە قورئان و سوننەتی پێغەمبەری خوا علیە الصلوە والسلام، مەبەستم لە مەنهەجەکەیە. بەڵام حەقی جوولەکەیەکی تێدا پێشێل ناکرێ و حەقی نەسرانیەکی تێدا پێشێل ناکرێتن و ئەسڵەن خوای پەروەردگار تبارک و تعالی ڕێگری لەو موسڵمانانە دەکاتن کاتی خۆی کە بەشێک لەو ئەنساریانە کوڕەکەیان ببونە جولەکە لەلای جولەکەکان دەرسیان دەخوێند کاتێک کە دەوڵەتی ئیسلامی پێغەمبەر دامەزراند علیە الصلوة والسلام ویستیان بە زۆردی بیانهێننەوە بیانکەنە موسڵمان خوای گەورە ئایەتی نازڵ کرد. لا اکراه فی الدین بخوێننەوە ئەوە هۆکارەکە و سەبەبەکەیەتی دەوڵەتێکی دامەزران ئێستاش لە تاریخی بەشەریەت هەموو دنیا شانازی پێوە دەکات لە نێوان جوولەکە و موسڵماناندا پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسلام پەیمانێکی 40 و قسوور خاڵی نووسیەوە جوولەکە ئازادن دینداری خۆیان دەکەن. موسڵمانان ئازادن لە دینداری خۆیان، کەس بە زۆری ناکرێتە موسڵمان، بەڵام کەسیش بۆی نیە ڕێ لە موسڵمان بوون و لە عیبادەت و خواپەرستی موسڵمانان بگرێت. ئەوجا جوولەکە و موسڵمان پێکەوە دیفاع لە مەدینە دەکەن. کاتێک کە موسڵمانان خوێنێکیان دێتە سەر، بە تەنها ناتوانن کە ئەو خوێنە بدەن، جوولەکەکان دەبێت لە ڕووی مادی هاوکاریان بکەن، بە پێچەوانەشەوە ئەوە زۆر دەخایەنێتن. کەواتە دەبێ هەم و غەمی ئێمە کە هەموو ساڵێ هیجرەت دێتەوە، بەڕاستی دەبێ هەم و غەمی ئەوەمان بێتن کەی ئەو دەوڵەتە دروست بێتەوە کە هەموو خەڵک تێدا ئیسراحەت کاتن. کە بۆ هەموو خەڵک وەکو یەک بێتن، کە دەوڵەتێک بێ بە مانای کەلیمە عەدالەت و دادپەروەری تێدا بەرقەرار بێتن.